هۆکو ئەمڕۆ خوێندکارانی ئێزدی خۆپیشاندانەکان ئەنجامداوە و داوای کردنەوەی خوێندنگەیەکی برایەتیەکەن چونکە ئەوان ناتوانن بە زمانی کوردی بخوێنن. مازن شنگالی ڕاستەوخۆ لەگەڵمانە بێت. مازن سڵاوت لێ بێت. تۆم کاتت باش. زانیاری زیاتر لەسەر ئەو خۆپیشاندانانە بمان دەرێ. شینێ دەم باش. ئەوە جارە دوێیە بەشێکی زۆر خوێندکارین ئێزدی لە بەردەری پەروەردە گشتی پارێزگاهەوە کە خڕە بوون ئەنجامدن بەریا چەند ڕۆژەکانەشی جارێکە دلڤێری خڕە بوون. متوێتە ئەو زانیارین تەڕاگەیاندین ڕاست بکەمەوە بخوا داخوازە ینی ڤەکردنا قوتابخانەین زمانی عەرەبی دهۆکێ دکەن کە بژنێ قوتابخانەین تا ئاخیان کو برایەتیش بەرکو زۆربەی ئەوان ینی قوتابیین پۆلا دوانزدەیە ئامادەینە ئەو بژنە نکارن موسلووان ناافچیان بخوینن نەچارل وێ دەرێ بۆمە بێنە ڤەکردن. مزید پرسیاری زیاتر جوانە بخۆ بکەم ئەگەر تکەرم کە وێدەرێ داخوازت بۆ چینەوە کو خوێندکاری نزدی ئەگەر بەری خۆ بدە کامیرێ مدفێ مدرسە تا ئاخیش مەرە ڤەکنێ بسەر کوردستان بێ تابعی کوردستانە ئە بزمانی عەرەبیەش موسلیا ڕەڤەکریە و شبەغداد یارەش چەند پێکڤارە مدفێش مەشی ڕەڤەکن دەست خۆش ینی کاتکەرم کە وێدەرێ هەکەهات و قوتابخانە ینی لڤێدەرێ نەڤەکن ژوەڕەون کارن کێ دەرێ داوامێ بکەن ئەمێ خوێندنان خۆ هێلنەم نکارن چنە دەرەکەدی ئەم نکارن چنە موسلاکە هەکە تاخی بە نەکردن و مەدڤێ تاخی ڤەکن هەکەم کوردستانینە بلا ئەم تابعی کوردستان بن هەکە بژن کوردی دیزدی بلا مە تابعی کوردستان حەسا بکن دەێ بوون چەند قوتابینەون ئەوێت کە میانی پێدوینە تۆ ئاخیش وەرە بێتە ڤەکردن لەێ ئەم قوتابی ئەم ئێت کەمپایانی شنگالیە عادەدێمە نزیکیهزار دالبیە و مستەقبلێ ینی هەمووە چەند پێوەی مەشولە ئەم نزانن یا ئەم نکارن نوچن موسل داوامێ بکەن و بڕاستی مەدڤێیانیش موسلیە ڕاهات یەڤەکردن لە دهۆکدا و لە بەغدا دیارە مەدڤێ و ئەم خەڵکی شنگالێنە و بژنەوە خەڵکی کوردستانی مەدڤێ داخوازان مەژی بجی بینن تا ئاخیش مە ڕەڤەکن خۆش زۆر سپاس یەک ژوا کەرم کنە وێ دەرێ متوێت هەر هەمان پرسیار ژوەژی بکەم ینی چارەنووی سێهزار قوتابی ئێزدی ینی نەوعەن مای بەرزەیە پشتی وێ قۆناغی ونێ چ کناکە هات و ژوەرە لەوێ دەرێ نەڤەکەن ون هەمووی خواندنە خۆ هێلن مەسەن ئەم هزار تالبن مستەقبلێ مەی مەجهولە مەدڤێ مەسەن مەدرەسە تا ئاخیش مە ڕەڤەکن هەکە ڤە نەگرنجی مەسەن گەلەک تالبهینە و بچنە خارجی ئەو ژی ینی مستەقبلێوانی مەجهولە خۆش زۆر سپاس شینێ ینی وێ جارادیە کە خڕە بوون لەوێ دەرێ هاتی ئەنجامدان پەروەردە دهۆکێ ڕاگەیاند کە ئەو نکارن قوتابخانەین تا ئاخی لەوێ دەرێ ڤەکنش بەرکو ساڵە دەرباس بووی بڕیارەکە جەواتا وەزیرێن حکوومەت هەرێما کوردستان لەوێ دەرێ هات بۆ ڤەکردن ئەف ساڵە چ بڕیارین وەسانین لە نەهادا بەشە گژوان خوێندکاران چوینە ژۆر ڤەتگەل ڕێبەریا گشتیا پەروەردە کۆم بن بۆ یەکێ کە داوی بڕیار لەسەر چارە نویسێوان بێتەدان بەڵێ مازن شنگالی پامنێری کێنن لە دهۆکەوە سپاس بۆ تۆ